honrawam nawe. honراوەکانی تۆ جوانن، نێرگزی باری گیانن، چیاوی دەرونی تینون، ڕەزی ئاوات و ئارەزوون، تکەی ئەستێرەی گوشراون، ئەگریجەی زەردی هەتاون. هۆنراوەکانی تۆ گەشن، کۆرپەی ناسکۆڵەی باوەشن، بەرزن وەکو لوتکەی چیان، ڕەنگینن گوڵ و سەوزەجان. بەڵام ئەی ڕووناکی هەستم، من لە هۆنراوەوە ڕستم. مەگەڕێ بۆ هۆنراوەی ورد، بۆ وشەی شیرینی دڵکرد. هۆنراوەم ناوێ تۆم ئەوێ، پێم وتی من تۆم خۆشەوێ. ئەو دەمەی ئەو شیعرەی هەڵڕشت، نەک شیعر خۆی بوو منی کوشت.